ئێرە کانی قوڕەبەگە لە شارۆچکەی کۆڕێ. ئەمەی هەیە لێرە کانی قوڕەبەگ لە ساڵانی زوودا تەنها کانیەک بووە، بەڵام لە ساڵی 1969 وەکو مزگەوت ڕەفتاری لەگەڵ کراوە و هاوڵاتیانی گوندی کۆڕێ کە ئەو کات کۆڕێ بەڕێژەیەکی وا بەرچاو هاوڵاتی و خەڵکی لێ نیشتەجێ نەبووە وەکو مزگەوتێک لێرە با بڵێن مامەڵەیان لەگەڵ ئەو شوێنە کردووە ئێران کردووە بە مزگەوتێک چەند گۆمێک پێشتر لێرە هەبوو و ئەوەی هەبوو ئەو کانیەیە و دوات کە کراوەتە مزگەوت هاوڵاتیانی ئێرە بەردەوام سەردانی ئێرەیان کردووە و ئەو کاتە سیستەمی ئاودێری لە نێو گوندەکەدا نەبووە هاوڵاتیان بەردەوام ڕۆژانە سەردانی کانی قوڕەبەجیان دەکرد بەڵام لە ساڵی 2023 دا ئەم کانی و ئەو مزگەوتەی هەبوو بەهۆی ئەوەی خەڵک سەردانی نەدەکرد شوێنەکە دەڕوخێ دوای دوایی لەلایەن کۆمەڵێک گەنجی شارۆچکەی کۆڕێوە نۆژەن دەکرێتەوە و وەکو شوێنێکی گەشتیاری و کلتوری و مێژوویی لە شارۆچکەکەدا بونی هەیە. کاک ئاری دەمەوێت پێم بڵێی مێژووی ئەو کانییە یاخود کانی قوڕەبەگ و ئەو مزگەوتەی لێرە هەیە بۆ کەی دەگەڕێتەوە و زانیاری چیت هەیە لەسەر ئەو شوێنە؟ دەربارەی کە مزگەوت و کانی قوڕەبەگ لە شارۆچکەی کۆڕێ مێژوەکەی زۆر کۆنە تەعدید ناکرێ برێن لەو لە فلان سالیە دەگەر ئاوەدان بوونی شارۆچکەی کۆڕێ ئەو کانیەش هەر هەبووە و خەلکەکە بەکاری هینایە. باشە بەم دوایانە ئەم کانی قوڕەبەگ و لەگەڵ مزگەوتەکە ڕووخا ئێوە بۆ کۆمەڵێک گەنج کە نۆژەنتان کردەوە هۆکار چی بوو کە نۆژەنتان کردەوە و بۆ چ مەبەستێک ئێستا بەکاردێ؟ وەڵایی ئەمە وەکو خەم خواردنەک لۆ کۆڕێ، لۆ شارۆچکەی کۆڕێ، لۆ شوێنە مێژووییەکانی کە بەهایەکی گرنگە لەکنەما، هەستاین بە نۆژەنکردنەوەی ئەم شوێنەوارە. لەبەرئەوەی ئێمە خەڵک بە عام پێداویستی بێرە نەمابوو، پشتی خۆی تێکرابوو، خزمەت نەدەکرا. ئەوە بوو ڕووخا و ئێستاش هەر وەکو شوێنێکی گەشتیاری و لۆ برین دانیشتن و خۆشی بەکاردێ، ئەوە نییە برێی پێداویستێکی سەرەکی بی. باشە ئێرە پێشتر لەلایەن خەڵکەوە وەکو شوێنێکی گشتی بەکاردەهات یان خزمەتگوزارێکی گشتی بوو لۆ خەڵکی گوندی کۆڕێ ئێستا ئەوە نەماوە خەڵک نایەتن بۆ ئێرە؟ گوندی کۆڕێ هەتا هەشتاکان یان سەرەتای برا حەفتاکان ئەوانە تەئسیساتی ئاوی نەبووە خەلک پێداویستەکانی خۆی لە کانیەکان و لە ڕووباری و لە جۆگەکان بەک برێ پێداویستەکانیان لەوێ جێبەجێ دەکرد ئێرەش یەکێک بووە لەو کانیانەی کەوا خەلکی کۆڕێ دەهات پێداویستەکان لێرە جێبەجێ دەکرد ئێرە دوو عەوزی هەبووە ئەو عەوزە لۆ دەست نوێژ و لۆ نوێژکردنێ بووە عەوزەکی دی ئەلێرە بوو ئەو لە بۆ خۆ شوشتنێ بووە لێرە چە ڕێزە برێی توالێتەکی لێ بووە خەلک پێداویستەکانی جێ بەجێ دەکرد لێرە. باشە ئێستا تاوەکو ساڵی چەند ئێرە وەکو کانی قوڕەبەگ و ئەو شوێنەی مزگەوت بە نوێژی لێ دەکرا؟ هەتا نەوەتەکانیش هەر پارێزرابوو. نوێژی لێ دەکرا؟ نا نوێژی لێ نەدەکرا لەبەرئەوەی مزگەوت مزگەوت تەعمیر کرا و گەورەتر کرا الحمدللە پێویستی کەمتر بێرە بوو لۆ نوێژێ تا هەتا ئەو کاتی بەس وەکو پێداویستەکانی دی پێ پێداویستی پێ نەما و بەناوێکدا ڕوخاوە. ئا باشە کاک ئاری ئێستا خەڵک بۆ گەشتیاری ڕوو لێرە دەکات یاخود خەڵکی گوندەکە ئێمە ئەوەی دیتمان لێرەینە چەند منداڵێک لێرە بوون خەڵکی خەریکی مەلەوانی بوون لێرە بەردەوام خەڵک ئاوا خەڵکی گوندەکە دێ یاخود گەشتیار دێتە ئێرە هیچ؟ بەردەوام خەڵک دێ سەردانی دەکا ئەرێ وەڵا خەڵک دێ هەم ناوخۆی کۆڕ خەڵک دێ هەم ئەوەی دەوروبەریش ئەوەی زانیاری و مەعلوماتی هەبی دەربارەی ئەو شوێنەی جاروبار دێ سەردانی دەکا و شوێنێکی دڵگیرە و برێ قسەن لەگە کردن هەموو پێیان وایە شتێکی جوانە لۆ کۆڕێەوە. یانی ئەوە ئێرەتان وەکوو ڕەمزێکی کۆڕێ ناساندووە و هێشتوانەتەوە؟ ئەرێ وەڵا. بەردەوام خزمەتی ئێرە دەکەن؟ بەردەوام خزمەتی دەکەین و چاودێری دەکەین، بەردەوام دەشوورێ، بەردەوام چەند کەسێک تایبەتن لە نێزیکەوە ئاگایان لێیە. باشە. زۆر باشە کاک ئاری دەستان خۆش بێت و لەشتان ساغ بێت. ئێرە دیمەنێکی زۆر جوانی هەیە. ئەوەی هەیە ئەم حەوزە لەگەڵ ئەم حەوزەی بەرامبەرمان کە دەکەوێتە دیوی ناوەوەی مزگەوتی قوڕەبەگ کانی قوڕەبەگی کە پێ دەڵێن ئێستا دانیشتوانی گوندی کۆڕێ و یاخود شارۆچکەی کۆڕێ و گەشتیاران سەردانی ئێرە دەکەن وەکو شوێنێکی مێژووی و شوێنێکی گەشتیاری و دڵڕفێن.